هر یک کل شونی خوی آفرین جوانا و وقتی زی تک تکه اول جوانا آنیا رودانش واو کان ما خوش دوی اول جوانا فرینا خان شو ما بیادن چی قلما کی تابنی آفرین يلا أول شيء هو كجال مصطفى صابر أو تيلي إساهيت فولكلوري نازانيتن تيج ناقا تباشتر يعني أو على دار فيستيفاليان لوبكيو شتيان پیشان دی فێریان کە یاخود دایکەکانیان باوکەکان پیشانیان دا ناوەکانیان فێرکە یعنی لەمە دواب هاوینە هەڵا وەکو دەورە چیلۆ خۆیان مندارەکان لە مارە فێر بکەن یعنی ئەو منداڵانش ئاشناکەن بە فۆلکلۆری کوردی بە ژیانی کوردەواری بە زۆر شتی جوان خاستن خواردن جلکوبەرێک یعنی فۆلکلۆر قەت بزر ناوی دائیمەن هەر زدەجێی خۆی هەتی دائیم ئەگەر یعنی تایبەت دەرسێک شوەچی کەم دەرسەگەوها کەم هەبیتن لە ناو قوتابخانەکان خاصن دەرسی کوردی 10 دقە 5 دقە ئاشنایکەی بەو شتە فۆلکلۆریانە زۆر جوانە ریحە عەبدوڵڵا مامۆستای منداڵان ئێمە پێمان خۆشە کە کلتوری کوردی خۆمان مناڵەکان لە بیریان نەچێتەوە فێریان کەی لە ڕێی ڕەسمەوە بێ لە ڕێی جلوبەرگەوە بێ کە گرینگە منداڵانی خۆمان پێ بگەێنین ئەو کلتورە کوردیان بیر نەچێتەوە چونکە منەوەیەکی تازەن لە چالاکیەکانە زیاتر پێیان خۆشە ئەو شتانە فێر بن دەرفەتێکە و چالاکیانە بۆ منداڵان کە کەڵکی ئەوانش کەڵکی لێوەرەگرن و بۆ کلتوری خۆشیان و نەتەوەکەیان زۆر باش دەبێ کە زیاتر گرنگی بەو بابەتانە بە هیوادارم زۆر باشە بۆ منداڵان دەستان خۆش بێ سپاس بۆ زۆر زۆر دەست خۆشتان لێ دەکەم سوودێکی زۆر زۆری هەیە لە منداڵەکانمان سپاسان دەکەین وەڵا گرنگێکی زۆری هەیە هەم لۆ مێشکی هەم دەزانی کە مندارەکەت چی لە مێشکدایە حەزی لە چ ڕەنگێکە ئەن دەتوانی بە وێنە چێشان بزانێکە حەزی لە چ ڕەنگێکە حەزی لە چ شتەکە هەم دایک زۆر زۆر مهمە هەم مامۆستایەکانیش لە مەکتەب لە داهینگا لە ڕەوزە ڕۆڵێکی زۆر زۆر گرنگی هەیە لۆ کەلتوری کوردی بۆی هەڵنان بکات سارین ئەحمەد بەوێنەیەک دەربارەی کچێکەوە کە دەڵێت هەموومان کوردستانمان خۆش دەوێت دەمشتێک دەربارەی وڵاتە خۆشەویستەکەمان وێ نەپێچین چونکە ئەم من حەزم لێ بوو تۆزێک باسی وڵاتە خۆشەویستەکەمان کەین يلا كافة بدارستان وباخي باقيان قودشت وشاخي بابان دوقيان داري سموكاني وروباري شنقي أو كردستانا باكو دلقير وجانا لكاتي قشت وسيران جنبو دشت وسركيوان كاتك دقارو موا كبرو مام ديموا تا دقيرم لوناوا تي باجماوان زيناوا كوي دكماوا توا ديبان موزيكار شو بهامو توانا وهرزم جنگا كم دپارزم شبلغ لبساريني آفرين فرمون من إسلام كتاب القرآن ديني من إسلام كتاب القرآن پیغمبر محمد عليه السلام پیغمبر محمد عليه السلام جانتيرينا برزام زينا مشغالي ريجينا بو أمثالنا جانتيرينا برزام زينا مشغالي ريجينا بو أمثالنا شبلة جالة بوليدا ما شاء الله بابولي جوان
to